بنای خوای گەورە میهرەبان ئەمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی هەستین بە سازداری ئەوانەخوانێک بۆ کۆمەڵێک کادیر و ئەندامانمان مامۆستانی ئاینی بەڕێز و خۆشەویست کۆمەڵی خوشی بەڕێز و خۆشەویست بە چاکمان زانی و پێویستمان زانی لە خزمەتیان دابین و خزمەتیان کەین و بە میوانداری بەڕێزان مامۆستا شوان ڕابەر ئەندامی سەرکردایەتی و بەڕێز مامۆستا فەتحوڵڵا بانخوازی شاری خەلیفان و دەوروبەری